Hepinizi sevgiyle selamlıyorum arkadaşlar. 1920'lerde ve günümüzde Kürdistan üzerinde bazı düşüncelerimi açıklamaya çalışacağım. Birinci Dünya Savaşı'ndan sonra dünyanın siyasal çehresinde çok büyük değişiklikler oldu. ئاتمۆسفەرەی لەسەر جیهاندا هەیە گۆڕانکاریی زۆری بەسەردا هات. ئیمپراتۆرییەکان پارچە پارچە بوون، ڕووس، ئەڵمان، چەندین ئیمپراتۆریەتی ئیمپراتۆریەتی عوسمانی. ئەوەی کە زۆر پەیوەندیدار بوو بە ئێمە ئیمپراتۆریەتی عوسمانی بوو کە ئەویش دابەش بوو دواجار چەند دەوڵەتێک چەند دەوڵەتێکی نوێ دامەزران. دوای جەنگی جیهانی یەکەم ئەو دەوڵەتانەی کە لە نێو سیستەمی ئیستعماریدا بوون بە شێوەیەکی نوێ بە دیزین کرانەوە ئەوەی کە نەمسا هەنگاریا، هەروەها لە ئەڵمانیا دەبینین کاریگەرییەکانی زۆری ئەم سیستەمە لەسەریان بوو، بۆ نموونە فەڕەنسا، بەڕیتانیا، هەروەها ڕووسیا، هەموو ئەمانە دووبارە گۆڕانکارییان بەسەردا هات. ئەوەی کە پەیوەندی بە ئێمەوە هەبوو، ئیمپراتۆریەتی عوسمانی بوو، ئەوەی کە دابەشکردنی خاک بوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بە تایبەتیش لە میزۆپۆتامیا کە پەیوەندیدار بوو بە ئێمە. ئەوەی کە پەیوەندیدار بوو کە مستعمەری بەریتانیا بۆ عێراق، ئوردن، فەڵەستین کە لەوێ ماندا بوون. هەروەها ئەوانەی کە پەیوەندیدار بوون بە فەڕەنسا، سووریا و لوبنان بوون کە لەوێ سیستەمی ماندا دامەزرا کە ئێمە زیاتر بە مستعمەرەکانی دەڵێین. بۆچی لێرە پرسیار دەکرێت بۆچی کوردستان وەکو دەوڵەت دانەمەزرا؟ بۆ نمونە. شێخ مەحمود لە باشووری کوردستان کە لە دژی بەریتانیەکان دەیگوت من مەلیکی کوردستانم من پاشای کوردستانم و بەم شێوەیە قبوڵم بکەن. دەوڵەتە ئیمپریالەکانی وەکو بەریتانیا و فەڕەنسا ئەوان نەوەک کوردستانێکی سەربەخۆ بەڵکو کوردستانێکی داگیرکراویشیان قبوڵ نەبوو. کوردستانێکی ژێر دەستەشیان قبوڵ نەبوو ئەمە قۆناغێک بوو لەوێوە دەستی پێکرد. دوای جەنگی جیهانی یەکەم، دوای کۆنگرەی پاریس کە کۆبوونەوەیەکی گرنگ بوو، یەکێک لە کارە گرنگەکان کرا لەسەر کوردستان بوو. ئایا کۆمەڵەی گەلان بۆچی دروست کرا؟ بۆ ئەوە بوو کە بەر لەوەی شەڕ ڕوو بدات کێشەکان چارەسەر بکرێت پرۆسەیەکی چارەسەری وا بکات کە نەگەنە شەڕ. بەڵام ئەوەی ئێمە دەیبینین ئەوەیە لە سەردەمێکی وەها لە کاتی کۆمەڵەی گەلانەوە دەبینین کە بەو ئامانجە بووە دەبینین کوردستان دابەش کرا بەش بەش کرا. ئەو دەبینین کە ئەوەی کە پەیوەندیدارە بەو سەردەمەوە ئەوەیە دیاریکردنی مافی چارەنووسی گەلانەوەیە ئەوەی کە لە سەردەمی سۆڤەتەوە دەبینین کە ئەم گۆڕانکاریانە لە سەردەمی ستالین هەروەها لە سەردەمی سەرکردە ئەمریکیەکان ئەمانە زۆر باس کراوە و پەنجەی خراوەتە سەر کە. چۆن ئەو نەتەوانە چارەنووسی خۆیان دیاری بکەن ئەمە بە تایبەتی لە باکووری ئەفریقا هەروەها لە ڕۆژهڵاتی ناوەڕاست لە ئاسیا بەگشتی ئەمە جۆش و خڕۆشی زیاتری هەبوو ڕووسەکان لە بابەتی دیاریکردنی چارەنووسی خۆیان بە چەندین قۆناخی سیاسیدا تێپەڕ بوون ئێمە دەبینین کە ئەوان و وڵاتانی ناوچەکانیش بە هەمان شێوە بەڵام لەو کاتەدا کوردستان دابەش کرا پارچە پارچە کرا کە ئەمە بەڕاستی جەرگ بڕە هاوڕێیان لە کاتێکدا کە دەبینین کۆمەڵی گەلان دادەمەزرێ نەتەوەکان مافی نەتەوەکان مافی خۆیان و چارەنووسی خۆیان دیاری دەکەن و باسی لێوە دەکەن بەڵام لەو کاتەدا دەبینین کوردستان پارچە پارچە کرا دابەشیش کرا. ئەمە لەو باوەڕدام ئەوە قۆناخێکی زۆر هەستیار بوو بۆ ناوچەکە. کۆمەڵەی گەلان ئەوەی کە چاوەڕێ دەکرا ئاشتەوایی بوو نەیتوانی فەراهەمی بکات هەروەها نەیتوانی ڕێگە لەو جەنگە بگرێت کە بۆ ئەو مەبەستە دامەزرا بوو من دەمەوێ لێرە بڵێم دابەشبوون و پارچە پارچە بوونی کوردستان ئەوە سیستەمێکی دامەزراو بوو کە سیستەمی ئەنتی کورد بوو لە سەردەمی کۆمەڵەی گەلانەوە لە 1920 ەکان ئەم سیستەمە کاری لەسەر کرا، بۆیە دەڵێم و دووبارەی دەکەمەوە کە کۆمەڵەی گەلان نەیتوانی ئاشتەوایی دەستەبەر بکات، هەروەها نەیتوانی پێش لە شەڕیش بگرێت. بۆیە جەنگی جیهانی دووەم زۆر خوێناوی تر بوو لە جەنگی جیهانی یەکەم. دەوڵەتەکان و دەوڵەتمەداران ئیدی لە بابەتی فەراهەمکردنی ئاشتی و هێنان کایەوەی ئاشتی زۆر شتی دیکەیان گوت. هەروەها لە پەیوەندیە نێودەوڵەتیەکاندا ئەو ڕێگە چارانەی کە دەگوترا و باس دەکرا بەر لەوەی بگەین بە شەڕ بە ئاشتەوایی فەراهەم بکەین هەموو ئەوانە بەم شێوەیە مانەوە هەر وەکو خۆیان هەروەها دەبینین کە ئەنجامەکەی چۆن بوو، بۆیە ئەمە باس و خواسی زۆری لەسەر بوو، هەروەها 1945 لەسەر هەمان بۆچوون و هەمان تێڕوانینەوە کار لەسەر نەتەوە یەکگرتووەکان کرا. جا سیاسەتمەداران دەیانگوت کۆمەڵەی گەلان کە دەبینین چەندین خاڵی لاوازی هەبوو بە ڕەچاوکردن و بە بینینی ئەو خاڵە لاوازانەوە، بە تێبینی وەرگرتن لەسەریانەوە، لە پێناوی ئەوەی کە شەڕ ڕوونەدا، ڕێکخراوێکی وەها دامەزرێنرا بۆ ئەوەی چیدی ڕێگە نەدا بەرەو شەڕ بڕۆین. بەڵام ئەوەی ئێمە دەیبینین، نەتەوە یەکگرتووەکان کاتێک کە دامەزرا، سیستەمی سیاسیی جیهان، با بڵێین ڕۆژهەڵاتی ناوەڕاست، هیچ گۆڕانکارییەکی بەخۆیەوە نەبینی، هەر وەکو چۆن لە 1920 ەکان سیستەمێکی ئەنتی کورد دامەزرا، لە دوای 1945 یش لە سەردەمی نەتەوەیەکگرتووەکانیش ئەم سیستەمە جیهانیەی ئەنتی کوردە بە هەمان شێوە هەر بەردەوامە وەکو سیستەمێکی نوێ لەسەر هەمان بیروبۆچوون بەردەوامە. ئەمە چۆنە سیستەمەکە ناوچەیە ئێمە کە دەڵێن ناوچەی مەبەستمان چییە تورکیا ئێران دەبینین ئەو وڵاتانی لە ناوچەکەدان زیاتر چڕ دەبنەوە لەم بابەتە دوای جەنگی جیهانی. هەروەکو گوتمان ئاتمۆسفەری سیاسەتی جیهان زۆر گۆڕانکاری بەسەردا هات بەڵام ئەو سیستەمە جیهانیە ئەنتی کوردەی دامەزرا دەبینین هیچ گۆڕانکاریەکی بەخۆیەوە نەبینی لەو قۆناخەشەوە هەتاوەکو ئێستا پێویستە ئەمە پەنجەی لەسەردا بنین هاوڕێیان. هاوڕێیان بە شێوەیەکی گشتی ئێمە ئەوە دەبینین ئەمڕۆ کوردان زیاتر لە 50 ملیۆن نن هەروەکو ئێوەش دەیبینن هەفتەیەک لەمەوبەر سەرژمێری و ئاماری نوێ هەیە و دەگوترێت کە ژمارەی کورد گەیشتۆتە ه ملیۆن. تورکیا، ئێران، عێراق، سووریا ئەوانە بوونە دەوڵەت بەهۆی ئەوەی کە ڕێگە بە سەرژمێریەکی سەرڕاست نادرێت ئێمە بەڕاستی ژمارەکە بە تەواوی نازانین. بەڵام ئەوە دەڵێن سەرباری ئەو ناسنامەیە زۆرە سەرباری ئەو ژمارەیە زۆرەی کوردان دەبینین کوردان لە نێو سیستەمی نێودەوڵەتیدا هێشتا پێگەی خۆیان بە تەواوی نەگرتووە بۆ نمونە لە نەتەوەیەکگرتووەکان 193 دەوڵەت لەوێ هەیە بۆ نمونە ئێمە کە دەڵێین کورد لەوێ هیچ نوێنەرێکی نییە بەڕاستی ئەمە جێگەی هەڵوەستەیە. دەبینین 212 213 ئێمە بە ئەوەی کە لە ئۆڵۆمپیادەکان بەشداری دەکەینەوە ژمارەی دەوڵەتەکانە. بۆ نمونە لە نێوان ئوسترالیا و نیوزلاندا دەبینین باس لە چەندین دەوڵەت دەکەن لەوێ. یەکێتی ئەوروپا دەبینین کە 27 وڵات باسی لێ دەکرێت قوبرس و ماڵتا و لوکسەمبۆرگ کە ژمارە دانیشتوانیان ملیۆنێکیش نییە. یانی واتە هەر سێ دەوڵەت ملیۆنێک نین ئەستۆنیا لیتوانیا سلۆڤینیا چیک ژمارەیان دەبینین لە ملیۆنێک تێپەڕ دەکا یان ناکا کوێت بەحرەین قەتەر ئیمارات ئەوانیش ژمارەیان ملیۆنێکە یا ملیۆنێک نییە ئەوان دەوڵەتن هەروەها مافی ئەوەشیان پێ دەدرێت کە قسە لەسەر کیانی کوردی بکەن. بەڵام سەرباری ئەوەی کوردان ژمارەیەکی ئەوەندە زۆرن هێشتا بێ دەوڵەتن بەڕاستی دەبێ هەڵوەستە لەسەر ئەمە بکەین هاوڕێیان ئەوەی دەگوترێت دەگوترێت کوردستان داگیرکراوە لە مێژوودا ئەوە باز دەکرێت ئەوان وا دەڵێن کە کوردستان مستعمەرە. من دەڵێم کوردستان تەنانەت مستعمەریش نییە. ئەمە بەو واتایە دێت خۆزگە وەکو دەوڵەتێکی داگیرکەر دابمەزرایە، خۆزگە مستعمەر بوایە. بەڵام دابمەزرایە. ئایا مستعمەرەکان چۆن دامەزران و سەربەخۆییان بەدەستهێنا؟ بە کورتی دەبێ ئێمە سەیری ئەمە بکەین. لە سەرەتاکانی سەدەی شازدەوە دەبینین ئەوروپا پێینا قۆناخێکی نوێ، سەرەتا هۆڵەندییەکان دواتر دانیمارکییەکان. دواتر ئیسپانییەکان، پورتوگالییەکان. لە کۆتاییەکانی سەدەی هەژدەوە بەریتانییەکان، فەڕەنسییەکان ئەوان خۆیان گەیاندە ئەفریقیا. هەروەها لە چارەکی یەکەمی 1970ەکان دەبینی ئیتاڵیەکانیش خۆیان گەیاندە ئەفریقا. هەر لایەنێک و شوێنێکی دیاریکراوی ئەفریقای کۆنتڕۆل کرد، بە شێوەیەکی کردەیی کۆنتڕۆلیان کرد. کورد دەبینین ئەفریقیەکان لە نێوان ئەو دەوڵەتانەوە دابەش کران، بەڵام لە قۆناغەکە ئەمە دەبینین هەر لایەنێک و بۆ فراوانکردنی زیاتری پانتاییەکەی خۆی لە نێو هەوڵێکی چڕدا بوو. جا ئەوە گۆڕانکاری دروست دەکرد لە نێوان ئەو دەوڵەتانەدا کە هەوڵیان دەدا. لە 1800ەکان لە بەرلین کۆنتڕۆلێک کرا. دەبینین ئەو کردەیە فەرمیەتێکی پێدرا ئەفریقا وەک بڵێ دابش کرا بۆ نمونە کێنیا تەنزانیا زامبیا و غانا و سەنیگال و ئەو دەوڵەتانە ئەفریقا دابەش کرا دەبینین مستعمەرەکان دامەزران بەڵام هەر مستعمەرێک سنووری خۆی هەیە کینیا سنووری خۆی هەبوو تەنزانیا سنووری خۆی هەبوو گانا بە هەمان شێوە زیمبابۆی کۆنگۆ هەمووی هەموو داگیرکراوەکان مستعمەرەکان سنووریان هەبوو ئەمە زۆر گرنگە هاوڕێیان پێویستە ئەمە هەڵوەستەی لەسەر بکەین مستعمەر چی دەکرێ بە داگیرکراو لە قەڵەم دەدرێت، بەڵام سنووری هەیە، ئەو خەڵکەی لە نێویدا دەژی کولتووری خۆی هەیە. هەروەها ئەو وڵاتەش کە داگیری کردووە دەزانێت. جگە لەوە هاوڕێیان. با بڵێن کێنیا کە داگیرکراو بوو لەلایەن ئینگلیزەکانەوە، گانا، مۆزامبیق بە هەمان شێوە لەلایەن ئینگلیزەکانەوە داگیرکرا بوو. تا کۆتایی ئەو وڵاتە هەمووان دەیانزانی کە بە داگیرکراوی نامێنێتەوە. ئەوەی کە ئەوێی داگیر کردبوو هێزە ئیمپریالەکانی وەکو بەریتانیا و فەڕەنسا و ئەوانی دیکە ئەوێیان لە ڕووی ئابووریەوە بەهێز دەکرد. هەروەها لە ڕووی سیاسیەوە زەمینەسازیان دەکرد وایان دەکرد کە توانای خۆبەڕێوەبردن بەو وڵاتە داگیرکراوە نەبدەن دواتر سربەخۆیان پێ بدەن جا وڵاتە مستعمەرەکان بەم شێوەیە بەرەو سربەخۆی ڕۆیشت واتە سنووری تایبەتی خۆی هەیە دیاریکراوی خۆی هەیە میلەتەکەی خاوەن نەریت و خاوەن کەلتوری خۆیانن ئەو شوێنە کاتێک لە ڕووی ئابووریەوە بەهێز بوو دەگەیشتە ئەوەی کە هێزە سیاسەکان بتوانن وڵاتەکە بەڕێوە بەن و کاتە بەرەو سربەخۆیی هەنگاوی بەڵام ئەوە لە کوردستان بەم شێوەیە نەبوو واتە لە ڕۆژهڵاتی ناوەڕاست هەروەکو گوتمان سیستەمێکی جیهانی ئەنتی کورد هەبوو کە بە تایبەتی لەم هەرێمە لەم ناوچەیەدا جێبەجێ دەکرا. لێکۆڵەرەوەکان ئەم قسەیە دەکەن دەوڵەتەکان ئەم قسەیە ناکەن ئەوەی کە باسی کورد دەکا شتێک نییە بە تەواوەتی چارەنووسەکەی دیاری بکە دواتر چی ڕوویدا کوردەکان بە شێوەی کردەیی دابەش بوون پارچە پارچە کران تورکەکان دەڵێن ئەمە خاکی تورکیایە، عەرەبەکان دەڵێن ئەمە خاکی تورکیا خاکی عەرەبە، فارسەکان دەڵێن ئەمە خاکی فارسە بە هەمان شێوە ئەوان دەڵێن خاکی عەرەبە. کەواتە لە دیدی ئەوان خاکێک نییە بە ناوی خاکی کوردستان. بەڵام کاتێک کە دەڵێن مستعمەر یەکەم شت دێتە هزری ئێمە خاکی ئەفریقیەکانە. ئێمە زۆر جار بە نیگەرانیەوە باس لە ئەفریقیەکان دەکەن بەڵام نەخێر خۆزگە ئێمەش بە هەمان شێوە بەو سیستەمە مستعمەریە سربەخۆیمان بەدەست بهێنایە. ئەو کاتە کوردستانیش سەربەخۆ دەبوو بەڵام کوردستان دابەش کرا دوای پارچە پارچە کرا دوای ئەوەی پارچە پارچە کرا دابەشیش کرا هەر بەشێک و درا بەلایەنێک. ئەمەش گرنگە هاوڕێیان ئەمڕۆ لە ئەفریقا دەبینین 57 دەوڵەتی سەربەخۆ هەیە. لەو دەوڵەتانە تەنیا چواریان لە ڕێی شەڕەوە سەربەخۆی بەدەستهێناوە. ئەوانەی دیکە دیالۆگی دەستووری، دیالۆگی یاسایی دەبینین لە ڕێی دیالۆگەوە سەربەخۆییان بەدەستهێناوە. ئەمە چۆن دەبێت؟ سەرەتا من باسی ئەفریقا دەکەم ئەو بەرەی نیشتیمانی لەوێ کە دامەزرا بۆ نمونە گانا تانزانیا کە ئەو وڵاتانەی بەرەی نیشتیمانیان لێ دامەزرا ئەوان بۆ نمونە بە فەڕەنسایان دەگوت داواکاری ئێمە لە ئێوە ئەمە و ئەمە و ئەمەیە جا فەڕەنسا بێ هێزە ئەمپریالیەکان بە گشتی بەریتانیا بێ داواکاریەکانی خۆیان ئاراستە کردن. یەک لەو داواکاریانەوە بوو گوتیان ئێمە دەمانەوێت سەربەخۆ بین بریتانیا یان فەڕەنسا پێیان دەڵێ ئەمە و ئەمە و ئەمە بە هیچ شێوەیەک قسەی لەسەر ناکەین بەڵام ئەو بابەتانەی دیکە دەتوانین قسەیان لەسەر بکەین جا ئەو بابەتانە کە دەکرا بە قسەی ئەوان قسەیان لەسەر بکەن دیالۆجیان لەسەر بکەن دەبان من باسی ئەفریقا دەکەم دوو ساڵە واتا ناگاتە سێ ساڵ لە 1950 کان شەستەکان جا ئەو بابەتانەی کە گوتیان بە هیچ شێوەیەک دیالۆگی لەسەر ناکەین واتا بە هێڵی سوور وەسفیان کرد لە دوو سێ ساڵدا نەرم بوونەوە بە هەمان شێوە قۆناغەکە ڕۆیشت تا گەیشتە سەربەخۆیی. جا ئەو هۆز و ئەو خانەوادانەی کە لەگەڵ بەڕیتانی و فەڕەنسیەکان هاواهەنگیان دەکرد، ئەوان چیان دەکرد؟ لە ئەفریقاوە منداڵەکانیان دەناردە شارە مێترۆپۆڵە گەورەکان بۆ ئەوەی لەوێ پەروەردە بکرێن و بخوێنن. بۆ نمونە ئەو وڵاتانەی کە فەڕەنسا داگیری کردبوون منداڵەکانی خۆیان دەناردە پاریس، ئەوانەی کە بەریتانیا داگیری کردبوون منداڵەکانیان دەناردە لەندەن. ئەوانەی لە پرتوگال داگیری کردبوون دەیانناردە لیشبۆنە، هەروەها ئەوانەی ئیسپانیا داگیری کردبوون دەیان منداڵەکانیان دەناردە مەدرید، ئەوان پزیشکیان بەشی پزیشکیان دەخین دەخوێند بەشی ئەندازیاریان دەخوێند بەشی یاسایان دەخوێند بەڵام لە هەموو ئەمانە گرنگتر ئەوە بوو بیر و هزری سربەخۆبوون لە ناوەخنی ئەو خانەوادانە هەبوو واتە ئەوان پێیان بە گرنگی سەربەخۆیی دەبرد جا لە هەرکوێ بخوێنن هەرچی بخوێنن. جگە لەوەش کاتێک کە دەگەڕانەوە بۆ وڵاتەکەی خۆیان ئەوان چیان دامەزراند بەرەی نیشتیمانی ڕزگاریان دامەزراند. لە کوردستانیش ئەو خانەوادانەکە پێیان دەگوترێت جاش ئەوانیش منداڵەکانیان نارد بەڵام دوای ئەوەی منداڵەکانیان گەڕانەوە کوردستان هیچ بەرەیەکی نیشتیمانی و ڕزگاری و شتی وایان دانەمەزراند هیچ قۆناخێکی وەها نەبووە جێی باس بەڵام لە ئەفریقا ئەمە ڕوویدا کە باسم کرد بۆیە. Önemli. دەبینین ئەم ئەم خاڵەش زۆر گرنگە. Dört ülkede هەر چوار وڵات silahlı mücadele oldu. دەبینین کە 1954, 1964, 1954 1961 دەبینین جەزائیر هەروەها هات بەردەوام بوو تا 75 silahlı mücadeleyle بە گشتی بە چەکیش بەرەنگاری ڕوویدا بۆ ئەوەی کە سەربەخۆی بەدەست بێنن لە ئەوێ. Örneğin بۆ نمونە Angola, لە ئەنگۆلا، Mozambik, لە مۆزەمبیق، Guinea-Bissau. Lizbon'la لەگەڵ Angola arasında 20 bin kilometre mesafe var. لیشبۆن و 20 ئەنگۆلا bin kilometre mesafe var. 20 هەزار کیلۆمەتر نێوانەکەیتی. Mozambik arasında 18 bin kilometre mesafe var. ئەو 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 مەودایە کە دەبینین زۆر زۆر مەودایەکی Guinea-Bissau زۆرە. ile Portekiz, Lizbon arasında 16 bin kilometre. هەروەها 16 هەزار کیلۆمەتر دەبینین دوورن لە یەکەوە ئەو مستعمەر و وڵاتەکان. Bu eksikliği işte 20 bin جا kilometre, 18 bin دەبینین ئەو توانای مرۆیە ئەوەندە هەزار کیلۆمەترە دەبڕێت و دەچێ لەوێ خۆی تەواو دەکا. Şunu ifade etmeye çalışıyorum. بۆیە ئەمە باز دەکەم چونکە بەڕاستی ئەو مەودایە زۆر دوورە. من دەمەوێت بڵێم Olmuş ama sömürge yönetimi وڵاتە bütün ئەو وڵاتانێک کە داگیرکراو بوون، بەڵێ داگیرکراون، بەڵام تەواوی ئەنگۆلا و تەواوی ئەنگۆلا دەبینین حکومەکەی بە تەواوی هەر درێژەی نەکێشا. sömürge yönetimi bazı alanlarda yetersiz. بەڕێوەبردنی مستعمەرەکانیش لە هەندێک کاتدا دەبینین ناتەواو بوو، بۆیە بەرەو سەربەخۆیی دەڕۆیشت. لە کوردستانیش بۆ Bir نمونە savaş uçağı لە بەغداد ئەو فڕۆکە سەربازیەی کە هەڵدەستا بە نیو سەعات دەگەیشتە کوردستان و بۆردومانی دەکرد. ئەمە بە چ واتایەک دێ؟ Afrika sömürgelerinde وڵاتە مستعمەرەکانی ئەفریقا sömürge yönetimi güçsüzdür ama bitişik sömürgelerde دەبینین بەهۆی ئەوەی یەک لە هۆکارەکانیش دووریان بوو، bitişiğin دەبینین لاواز بوون هەندێک جار لە بەڕێوەبردنی ئەو وڵاتە مستعمەرانە، واتە وڵاتە ئیمپریالیستەکان ağırlığını هەموو هێزێکیان بەسەر ئەو ناوچانەدا نەدەشکا هەندێک جار. Kürdistan'da لە کوردستان Bağdat'tan kalkan bir uçak ئەو çok kısa bir zamanda فڕۆکە سەربازیەی کە لە بەغداوە هەڵدەستا بە ماوەیەکی کەم دەگەیشتە کوردستان، هەروەکو گوتم. Irak ordusunun, Irak ordusunun diye. سوپای عێراق Yönlendirdi zaten Musul içindeydi. دەبینین کە هەر خۆشی لە مووسڵ بوو، Yani نزیک بوو. Kürdistan'ın içinde. تۆ حساب کە لە نێو کوردستان بوو. Profesör, هاوڕێ، İkinci Dünya Savaşı'ndan sonra دوای جەنگی جیهانی دووەم نەتەوە یەکگرتووەکان sömürgelerin bağımsızlığı konusunda bir bildiri yayınladı. لە بابەتی سربەخۆبوونی وڵاتە مستعمەرەکان ڕاگەیەندراوێکیان بڵاو کردەوە. باسییان لەوە کرد کە بە ئەوان خۆیان وڵاتەکەی خۆیان بەڕێوە ببن، بەڕێوەبردن ڕادستی هێزە سیاسەکانی ئەو وڵاتانە بکرێت. Sömürgelere bağımsızlık vermek gerekiyor. گوتیان پێویستە سربەخۆیان پێ بدرێت. ئەمە بە شێو ڕاگەندراوێکی حەوت بڕگەی بڵاو کرایەوە. 14 Aralık 14ی کانونی یەکەمی sömürgelere bağımsızlık دەبینی کە ئەو حەوت بڕگەیە یەک sömürgelerin سێ bağımsızlığı پێنج لەوێ داوا کرابوو کە 4, 6, 7 işte toprak bütünlüğünün korunması. سربەخۆییان پێ بدرێ. هەروەها لە چوار و شەش و حەوت باس لە وردەکاریەکەی کرابوو. Şöyle بەم شێوەیە بوو. işte eğer دەگوترا ئەگەر sömürgeyle وڵاتە مستعمەرەکان metropol ülke arasında okyanuslar varsa, denizler varsa, لە نێوان ئەو وڵاتانێک کە داگیریان کردوون دەریا هەبێت یان ئۆقیانوس هەبێت، پێویستە بەبێ دیالۆگ یەکسەر سربەخۆییان پێ بدرێت. بەڵام ئەو وڵاتانەی کە مستعمەری تێکەڵن جا دەستەواژەیەکی وەها نەبوو لە نێو نەتەوەیەکگرتووەکان کە داگیرکراوی تێکەڵ ئەوە من دەیڵێم کە مەبەستەکە ئەوە بوو ئەگەر بزوتنەوەیەکی نیشتیمانی هەبێت نەتەوە یەکگرتووەکان دەیگوت ئەگەر هێزێکی سیاسی وەها هەبێت بزوتنەوەیەکی ڕزگاری هەبێت ئەوە ئێمە هاوکاریان دەکەین. بۆیە هەندە لەسەر ئەفریقا هەڵوەستە دەکەم چونکە زۆر گرنگە بۆ بەراوردکردن لەگەڵ دۆخی کوردستان. لە ئەفریقا بەڕێوەبردنی ئەو وڵاتانە ئەو وڵاتە مستعمەرانە هەروەکو گوتم بەهۆی ئەوەی مەودایان دوور بوو ئاسان نەبوو بەڵام لە کوردستان زۆر بەهێز بوو چونکە دەوڵەتەکان نزیک بوون ئەو وڵاتانەی کە دەبینین کە بزوتنەوەیان تێدا هەبوو جا مەبەستەکەم ئەوەیە بە شێوەیەکی فعلی نەتەوە یەکگرتووەکان هاوکاری ئەو دەوڵەتانەی دەکرد بۆ بەرەنگاربوونەوەی ئەو بزوتنەوانەی کە هەیە ئەوە شێوە فعلیەکەی دەمەوێ ئەمانە قسەیان لەسەر بکرێت چونکە بەڕای من ئەمانە زۆر گرنگن. هاوڕێیان بابەتێکی دیکە هەیە دەمەوێت هەڵوەستەی لەسەر بکەم. کوردەکان سەرباری ئەو نفوسە زۆرە و سەرباری ئەو خاکە فراوانەی کە هەیەتی کە کوردستانە، بۆچی تاوەکو ئەمڕۆ دەوڵەتێکی کوردی دانەمەزراوە؟ ئەمە پرسیارێکی زۆر گرنگە تۆ نفوسێکی ئەوەندە زۆرت هەیە هەروەها خاکێکی ئەوەندە پان و فراوانت هەیە بەڵام تۆ هێشتا لە ڕەهەندی نێودەوڵەتی ناوت نییە پێناسەت نییە بەڕاستی لێرە ناکۆکیەکی زۆر گەورە هەیە کوردەکان بۆچی نەیانتوانی ببن بە دەوڵەت؟ دەتوانین هەڵوەستە لەسەر دوو هۆکار بکەین یەکەم بۆ نمونە سیستەمی فەرمانڕەوایی تورک دەبینین لەسەر سیستەمی پارچەکردنی کوردانە بۆ نمونە پاشای عوسمانی شای ئێران فەرمانڕەوایی و حکومڕانی لەلایەن سوڵتانی عوسمانی یانیش لەلایەن شای ئێران دەکرا، جا لەگەڵ هەر گۆڕانکارییەک لەو پاشایانە چ شێوەیەکە، بۆ نموونە ئەوەی دیکە دەکوژێت یان کۆرپەیەک دەکوژێت یان براکەی خۆی دەکوژێت بۆ بۆ ئەوەی لە داهاتوودا هیچ ئۆپۆزسیۆنێک و دژێک لە بەرامبەر خۆی نەبینێت بۆ ئەوەی ئاستەنگ دروست بکات. کەواتە حوکمڕانی تاکڕەوی بووە لە لای پاشا عوسمانیەکان لە لای شای ئێرانیەکانیش. بەڵام لە لای کورد شتی وەها نەبووە. بۆ نموونە 1514 سوڵتان سەلیم کە دەبینین لە کۆبوونەوەیەکدا باس لەوە دەکرێت یاوز سوڵتان سەلیم کە 25 میر هەیە لەگەڵی دادەنیشن بگەنە ڕێکەوتن بەڵام ئەو 25 میرە نەیانتوانیوە لە نێو خۆیان سەرکردەیەک هەڵبژێرن. نەیانتوانیوە بڵێن ئەوە سەرکردەی ئێمەیە کەواتە چیان کردووە گوتویانەتە عوسمانی ئێوە سەرکردێک بۆ ئێمە بنێرن بە ئەو حکمی ئێمە بکات. بێگومان پاشای عوسمانی دوای ئەوەی کۆچی دوایی کرد تاکە کەسێک هەیە کە دەچێتە شوێنی بەڵام لەو 25 میرە کاتێک کە یەکێکیان کۆچی دوایی دەکەن دەبینین زۆر وردەکاری هەیە دەبینین ئەو خاکەی هەیەتی دوای ئەوەی میر کۆچی دوایی دەکا خاکەکەی دابەش دەکرێت لەبەرئەوەی کەسایەتی و ڕای جیاواز هەیە. کەواتە حوکمڕانییەکی دابەشکراو جێی باسە ئەمە لە لای کورد زۆر زۆر هەیە بۆ نمونە سەڵاحەدین ئەیوبی لە سەردەمی سەڵاحەدین ئەیوبیەوە هەر وایە بەم شێوەیە هاتووە. ئەو کاتەی کە سەلاحەدین ئەیوبی ئەو خاکانی کە لە ژێر دەستی بووە بۆ نمونە حەسەن کەیف دەبینین کە دابەش بووە لەبەر ئەوەی ڕای جیاواز و کەسایەتی جیاواز هەیە بە بۆیە لەبەر ئەو دابشکاریە کوردەکان نەیانتوانی وە بەڕێوەبردنێکی ناوەندی دروست بکەن جا پێویستە باسی کولتوریش بکەم دیسان لە کوردان ئەمە دەبینین بۆ نمونە هۆزێک میرێک یان خانەوادەیەک بۆ ئەوەی دەبینین ڕێگە لەو کەسانە دەگیرێت کە دەیانەوێت بەرەو پێش بڕۆن. گروپێک ڕێگری دەکەن لە پێشکەوتنی ئەوانی دیکە بۆ ئەوەی هەر خۆیان لەسەرەوە بمێننەوە. ئەوانەی کە دەیانەوێت بەرز ببنەوە، زیاتر بەرەو پێش بڕۆن. جا لەلایەن ئەو خانەوادانەوە، لەلایەن ئەو میرانەوە ئاستەنگیان بۆ دروست دەکرێت. ئەمە وای کردووە کە هیچ تاکێک نەتوانێت بەرز ببێتەوە، بەرتەنگێکی زۆر گەورەیە لەبەردەم بە دەوڵەت بوون، چۆن دەتوانی بە دەوڵەت ببی؟ با بڵێین هۆزێک دەچێتە پێشەوە ئەوەی دیکە دەخاتە ژێر چاودێرییەوە، چونکە ئەزموونی زیاترە. جا ئەو چاودێریە وا دەکا زیاتر بەهێز ببن. بەڵام کوردان نەیانتوانیوە ئەو نالین لەگەڵتان حوکمڕان. بەردەوام دەبێت. نالین بەیانیت باش فەرموو. ڕۆژ باش سنور دەستێ وا ساغ بن گەلەکی سپاس سلاڤ لۆ بن تەماشەڤانێن ڕووداوێ ئەمێ ژی بەردەوامەیێ بدەن گۆتارا سمایل پێشەنگجی. بۆ نموونە هاوڕێیان لە ئیسرائیل کلتورێکی زۆر جیاواز هەیە. ئەگەر خانەوادەیەک لە ئیسرائیل لە نێو کۆمەڵگەکە کەسێک بۆ نمونە بیەوێت بەرەو پێش بڕۆ ئەوانی دیکە دەبن بە پەڕوباڵی بۆ ئەوەی خێراتر بەرەو پێش بکەوێت بەرەو پێش بڕوات، خێراتر بەرز ببێتەوە. ئەمە وا دەکات کە بەرەو پێشچوونەکە گشتی بێت. جا بێینە باشووری کوردستان برادەران، بڵێین هەرێمی کوردستان. ئەمە چۆن چۆنە لە هەرێمی کوردستان؟ ئەو سوپایانەی سەر بە پارتی سیاسین، ئەو هێزە چەکداریانەی سەر بە پارتی سیاسین، ئەو سیاسیانەی ئەو بیرۆکراتانەی سەر بە پارتە سیاسیەکانن. هێزی ناوەندی ئەگەر تۆ نەتوانی دروستی بکەی ئەو کاتە ناتوانی ببیتە خاوەنی هیچ. ناتوانی ببیتە خاوەنی هیچ شتێک. دەوڵەت زۆر گرنگە. ئەگەر دەوڵەتتان نەبێت ناتوانن گۆڕستانیش بۆ خۆتان دروست بکەن چونکە دەوڵەت گرنگە بۆ نمونە لە باکوور لە ناوچەی سیرت مەزاری شەهیدان هەیە بە تێلبەند کراوە پەرژینی بۆ دروستکراوە ئۆپەراسیۆن بوو ئەو ناوچەیە لەگەڵ زەوی یەکسان کرا بەشێکی زۆری ئەو شوێنەوارەی کە هەبوو بردرا. بەڵام ئەوان بیانووی جۆراوجۆریان هەیە. ئێسکەکانیش گواسترایەوە بۆ ئیستەنبۆڵ و بە کۆنکریت داپۆشرا. واتە تۆ ناتوانی گۆڕستانەکەی خۆشت دابمەزرێنی، گۆڕستانی خۆشت هەبێت. تەنانەت مۆزەخانەشت نابێت، ناتوانیت. بۆیە زۆر گرنگە تۆ ببیتە خاوەنی دەوڵەت. چۆن دەتوانیت ببیتە خاوەنی دەوڵەت؟ هەروەکو گوتم پێویستە ناوەندت هەبێت، بەڕێوەبردنێکی ناوەندی. کاتێک کە تۆ سوپات جیاواز بێت، هێزەکانیشت جیاواز بێت، بۆ نمونە دەبینین تەنانەت جلوبەرگی پێشمەرگەکانیش جیاوازە لێرەوە هیچ شتێک هیچ ئەنجامێک بەدەستەوە نادەیت ڕەخنە زۆر گرنگە ڕەخنەگرتن لەو پارتە سیاسیانە زۆر گرنگە ڕەخنەیان لێ بگرن لە پارتە سیاسیەکان واتە لە زانکۆکانی کوردستان پێویستە ڕێگەچارەیەکی وەها هەبێت پێویستە شێوازێکی وەها پیادە بکرێت کە ڕەخنە لە پارتە سیاسەکان بگیرێت تۆ 50 میلیۆن 60 میلیۆنی بەڵام هەتاوەکو ئێستا ناوت نییە پێناسەت نییە ئایا شتێکی وە دەبێت؟ بۆیە ئیدی حکوومەتی کوردستان، پەرلەمانی کوردستان پێویستە ڕەخنە لە پارتە سیاسیەکان بگرێت. هاوڕێیان شتێکی دیکەش بڵێم بۆ نمونە کوردەکان لەگەڵ ئەمریکا لەگەڵ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا قسە دەکەن لەسەر مێزی دیالۆگ. ئاڵای ئەمریکا هەیە لەو لاشەوە ئاڵای کورد هەیە. بۆ نمونە سەرۆک وەزیران مەسرور بارزانی دەچێت چووە لەندەن لەگەڵ سەرۆک وەزیران جۆنسن دیداری هەبوو لەلایەک ئاڵای ئینگلیز هەبوو لەلایەک ئاڵای کورد هەبوو. کوردەکان لەگەڵ فەڕەنسا لەگەڵ ئەڵمانیا لەگەڵ سوید لەگەڵ نەرویج دیدارەکان بەم شێوەیە دەبن ئاڵای خۆیانیش هەیە بەڵام کاتێک لەگەڵ تورکیا دیدار دەکەن وەها نییە بەم شێوەیە نییە ئەگەر سەرنجتان دابێت. بۆ نمونە سەرۆک نێچیرڤان بارزانی دوو جار لە ماوەی ساڵێکی ڕابردوو دوو جار چووە تورکیا هەروەها مەسرور بارزانی سەرۆک وەزیران جارێک چووە تورکیا لە هەرسێ دیداردا لەسەر مێزەکە ئاڵای کورد نەبوو بە چ مانایەک دێت بەو مانایە دێت کە تۆ نوێنەرایەتی دەکەیت ئەمە حکوومەتی کوردستان پێویستە هەڵوەستە لەسەر ئەمە بکات. بەڵێ زۆر گرنگە بەرەو پێشبردنی پەیوەندیەکان لەگەڵ تورکیا بە تایبەتی لە بازرگانی بابەتەکانی نەوت ئەمە زۆر گرنگە پێویستە ئەمە بکرێت. چونکە ئێمە هەروەکو باسی دابەشکردن و بەش بەشکردنمان کرد بەڵێ ڕاستە ئەمە ستەمێکە لە کورد کراوە بەڵام دەبینین ئەوە کە هێشتا بەردەوامە کورد دوژمنی زۆرە جا ئەو پەیوەندیە دیپلۆماسی و بازرگانیانە گرنگە بەڵام پێناسەش ناسینی ئاڵای کورد زۆر گرنگە کە هەمووان ئەمە بناسن. پارتە سیاسیەکان، حکوومەت، پەرلەمان پێویستە لەم بابەتەدا زۆر بە دیقەت بن. من سوپاستان دەکەم هاوڕێیان.